برنامەیەکی تەلەڤیزۆنیدا جەعفەر ئیمنیکی هێرشی کردە سەر جوڵانەوەی نەوەی نیو ڕایگەیاند. نازانم بیرۆکەی ئەوەیان لەکوێ هێناوە کە خۆپیشاندان ئەنجام بدەن. لابەرامبەریشدا وتەبێژی جوڵانەوەی نەوەی نوێ وەڵامی بەرپرسەکەی باڵای پارتی دیموکراتی کوردستانەدا تەوە ڕایگەیەنێت، کاتێک تۆ موچەی خەڵک نادەیت و سەدان هەزار گەنج بێکارن و خەڵکیش لە دۆخی خراپایە هەڵبژاردنیش دوادەخەن، جگە لە خۆپیشاندان چ بژاردەیەکی ترمان لەبەردەستە. لە دیدارێکدا لەگەڵ میدیای نزیک لە حیزبەکەی جەعفەر ئیمنیکی ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان باسی نەوەی نوێی کردو دەڵێ تێناگەم بۆ داوای خۆپیشاندانەکەن. لەوبارەوەیمدا چاین وتەبێژی جوڵانەوەی نەوەی نوێ پەیامێکی بڵاو کردەوە، دەڵێت کاتێک تۆ موچەی خەڵک نادەیت، سەدان هەزار گەنج بێکارن، خەڵک لە دۆخی خراپدایە، کاسبکار دەیان جۆرباجی لە سەرە و بازاڕ وێران بووە، بەنزین و سوتەمەنیت کردووە بە سێ هێندا لە سەر و ئەمانەشەوە هەڵبژاردنیش دواخەن. زیاتر لەو ڕۆنووسوێتی ئایا ئێمە و خەڵکیش چ بژاردەیەکی ترمان لەبەردەستایە بۆ گۆڕانکاری و بۆ فشار و باشکردنی دۆخی کوردستان جگە لە خۆپیشاندان. لە کۆتاییشدا بەرپرسە باڵەکەی پارتی دەڵێت وەڵاممان بدرەوە بزانین چی بکەین. ئەوارەی ڕۆژی سیوێکی مانگی ڕابردوو شاسوار عەبدولواحید سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ لە پەیامێکدا ڕایگەیاند ڕۆژی شەمە 6/8/2022 خۆپیشاندانی سەرتاسەری لە هەرێمی کوردستان ئەنجام دەدەین. لابەرامبەریشدا توانامین نووسەر و شاعیر نووسیوێتی نەوەی نوێ 200,000 دەنگی لە سنووری پارێزگای هەولێر هێناوە. گرە و دەنگانە ساختەنین و ڕاستەقینەن 200,000 کەس بهێننە سەر شەقام لە هەولێر گۆڕانکاری ئەنجام دەدەن. نەریتێکی سیاسی لە ساڵی 2011 گۆڕان دایمەزراندووە کاتێ خۆپیشاندان دژی حکوومەتی هەرێمی کوردستان ئەنجام دەدرێ و ناڕەزایی بەرامبەر دەردەبڕن لە کوێرە دوێکان و قەزا و ناحیەکانی سنووری پارێزگای سلێمانی خۆپیشاندانەکان ئەنجام دەدرێت و هیچ خۆپیشاندانێک دژی حکوومەتی هەرێمی کوردستان و بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان نابرێتە پایتەختی هەرێمی کوردستان و خۆپیشاندانەکان وەک دامرکانەوەی کەف و کوڵی دڵی ژمارەیەک خەڵکی ناڕازی بۆ ماوەی چەند کاتژمێرێک یان چەند ڕۆژێک بەردەوام دەبێت و بێوەی ئەنجامی هەبێت 11 ساڵە بەردەوامە و گۆڕانکاری ئەنجام نەداوە. هەندێکی تر گومانیان لەوەیە کە شاسوار عەبدولواحید ئێستادا دەیەوێت جارێکی تر بەر بە ناڕەزایەکانی هاوڵاتیانی هەرێمی کوردستان بگرێت بەرامبەر بە حکوومەتی هەرێمی کوردستان و خۆپیشاندانێکی چەند کاتژمێریان لە قەزا و ناحیێ و شوێنە بچووکە بێکاریگەرەکانی سنووری پارێزگای سلێمانی ئەنجام بدە و کەفکوڵیان دابمرێنێتەوە. دواتر بڵێ سوپاس خۆپیشاندانمان ئەنجام دا. هەژارانی سیاسی دەڵێن ئەمە جگە لەوەی لە باربردنی ڕۆحی گۆڕانکاری و چاکسازیە لالایەکی ترەوە پێ هیواکردنی هاوڵاتیانی هەرێمی کوردستانە لە تواناکانی خۆیان وا بەتاڵکردنەوەی فشار و تواناکانی خەڵکانی ناڕازیە لە دەسەڵاتی هەرێمی کوردستان کە فشارەکانیان لە شوێنێک بەتاڵ دەکەنەوە کە هیچ کاریگەری لە سەر ناوەندی دەسەڵات و بڕیاری سیاسیەکان نابێت.